دوێنێ 25 مانگ لە ڕۆژهەڵاتی ناوەڕاست چی ڕوویدا؟ دوێنێ ڕۆژی 25 دوانزە پڕ بوو لە ڕووداوی هێرش و پەلامار. سوپای ئاسمانی تورکیا پەلاماری ڕۆژاوای کوردستانی دا و چەندین ناوچەی مەدەنی کردە ئاماج. تەنانەت دەستی لە سەنتەری تەندروستی شاری قامیشلۆش نەپاراستووە. بەهۆی ئەو بۆردمانانەوە زیاتر لە 6 هاوڵاتی مەدەنی کورد شەهید بوون. هەر دوێنێ هەمان کات سوپای ئیسرائیل ناوچەیەکی سووریای بۆردمان کردو بۆ هۆیەوە ڕەزا موسەوی ڕاوێژکاری سەربازی ئیرانی کردە ئاماج. ئەوە شیعە مەزهەبیەکانی ڕۆژهەڵاتی ناوەڕاستی تووڕە و نیگەران کرد، چونکە ناوبراو دۆستی نزیکی قاسم سولەیمانی بوو چەندین ساڵە لە سووریا کار دەکات بۆ ئەوەی ئاژاوە لەم ناوچەیە دروست بکات لە بەرژەوەندی ئێران. دوابەدوێیەوە وەزیری دەرەوەی ئێران لە وەڵامی ئەو هێرشەدا گوتی دەبێت ئیسرائیل چاوەڕوانی وەڵامی توندی ئێران بکات. هەر دوێنێ لە عێراق لە بەغدای پایتەخت شەڕ لە نێوان سوپای مەهدی و حەشتی شەعبی دروست بوو. با شێوەیەک چەکداران یاردوو لە باربیجیۆ لە شەقام و لەناو ماڵەکاندا پیاسەیان دەکرد. دوابەدوێیەوە سوپای عێراق و دژە تیرۆر گەیشتنە ناوچەکە و ڕێگای هاتوچۆی گەڕەکی حەی عاملیان داخست. دوێنێ 25 مانگ هێرشی ئاسمانی لەلایەن بەرەی مقاومەی ئیسلامی لە عێراق کرایە سەر بنکە هێزەکانی هاوپەیمانان لە فڕۆکەخانی نێودەوڵەتی هەولێر. لە ئەنجامیشدا 3 سەربازی ئەمریکی بریندار بوون. لا وەڵامیەوەشدا پنتاگۆن ڕایگەیان شەوی ڕابردوو هێرشی تۆڵەسەندنەوەیان لە دژی گروپە چەکدارە شیعەکانی سەر بە ئێران ئەنجام داوە. توانیویانە چەندین پێگی چەکداری سەر بە حیزبوڵڵا بۆردومان بکەن کە لە ئەنجامدا کەسێک کوژرا و 18 دیکەش بریندار بوون. جگە لەوانەش بۆردومانەکانی ئیسرائیل بۆ سەر غەزە بەردەوام بووە لە بەرامبەردا حەماسیش لە چالاکی نەوەستاوە دژی ئیسرائیل. هاوکات دوێنێ 25 دوانزەی 2023 سوپای ئیسرائیل جگەل لە فەڵەستین بۆردومانی چەندین ناوچەی دیکەی لە لوبنان و سووریا کردووە. لالایەکی دیکەوە لە وەڵامی ئەم هێرشانەدا حوسیەکانی یەمەن بە درۆن هێرشیان کردە سەر چەند ناوچەیەکی ئیسرائیل. ئەمە جگە لە ئاڵۆزیەکانی سەر سنووری میسر و جوڵاندنی هێز بۆ پاراستنی سنوورەکانی لە بەراگری شەڕی نێوان فەڵەستین و ئیسرائیل.